سڵاو، من عومەر عەبدوڵام لە بەرنامەی لێی بکۆڵەوە. لە ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەماندا قسە لەسەر ئەوە دەکەین بۆچی لە هەولێر باران لە ڕەحمەتەوە بووە بە زەحمەت. فەرموون لە درێژەدا زیاتر ببیستن. بۆچی لە هەولێر زۆر جار باران دەبێتە هۆی لافاو؟ لە ناشڤیڵی دەستەخوشکی هەولێر، وەک قوتابخانە و نەخۆشخانە و کتێبخانەکان، زەوی تایبەت بۆ گۆمەکان دابین کراوە. کاتێک باران دەبارێت، باراناوەکە بە شێوەی هەمیشەیی یا بۆ چەند ڕۆژێک لە گۆمەکاندا پەنگ دەخواتەوە. بەڵام لە هەولێر، لەبەر نەبوونی بارانە گۆمەکان، لافاو لە ناو ماڵ و کۆڵان و سەر شەقامەکان پەنگ دەخواتەوە. کاتێک باران دەبارێت، بەشێکی باراناوەکە بەهۆی دەڵاندنی خاکەوە دەچێتە ژێر زەوی و بەشەکەی دیکەی لەسەر زەوی دەبێتە ئاوەڕۆ بە شێوەی جۆگەلە، جۆگەلەکان جۆگە و جۆگەکان چەم و چەمەکان ڕووبارەکان دروست دەکەن. ئەو بابەتە لە ئەندازیاری ئاودێریدا بە پلەبەندی جۆگەکان، Stream Order، ناسراوە. ئاستی ئاو و لافاو لە جۆگەکاندا لە کاتی باراندا بەندە لەسەر کۆمەڵێک هۆکار، لەوانە، ماوە و چڕی باران، جۆر و بەرز و نزمی و لێژی و ڕاددەی شێ و ڕووپۆشی خاک، ئەو هۆکارانە و هۆکاری دیکەش کە پسپۆڕی ئەندازیاری سەرچاوە ئاوەکانن زۆر زیاتر هەڵدەگرن، بەڵام لێرەدا بابەتی سەرەکی باسەکەی ئێمە نین، بۆیە زیاتر لێیان نادوێین، تەنها بۆ کاریگەری ئەو هۆکارانە نموونەیەک دەهێنینەوە، ئاوی زێی بچووک نزیکەی نیو هێندەی ئاوی زێی گەورەیە، بەڵام بەهۆی هۆکارەکانەوە لە کاتی لافاودا زێی بچووک دوو هێندەی لافاوی زێی گەورە ئاوی لەبەر دەڕوات. لە شار و ئاواییەکاندا کاتێک زەوی بە کۆنکرێت و قیڕ و خانوو بینا ڕووپۆش دەکرێت، دەبێتە هۆی کەمکردنەوەی دەڵاندنی ئاوی باران بۆ ژێر زەوی، بۆیە بڕێکی زیاتری ئاوەکە دەبێتە ئاوەڕۆ. جا بۆ ئەوەی ڕێ لە لافاو و پەنگخواردنەوەی ئاو بگیرێت، دەبێت یەکێک لەو دوو شێوازانە بەکار بهێنرێت. شێوازی یەکەم، ئاوەڕۆی گەورە دروست بکرێن و هەتا بەرەو دامێنی شارەکان بڕۆین ئاوەڕۆکان گەورەتر بکرێن تا بتوانرێت ئەو ئاوەی دەڕژێنە ناو ئاوەڕۆکەوە پەنگ نەخواتەوە. بەڵام ئەم شێوازە لە ڕووی پراکتیکی و ئەندازەییەوە کێشەی زۆر بۆ سیستەمی ئاوەڕۆ دروست دەکات و فراوانبوونی شاریش سنووردار دەکات. ئاوەڕۆی هەولێر ئەو جۆرەیانە بەهۆی فراوانبوونی هەولێرەوە کێشەکانی ئەو سیستەمە تادێت زیاتر دەردەکەون. شێوازی دووهەم، دروستکردنی بارانە گۆمی گونجاو بۆ ئاوی باران، هەر گەڕەکێک یان چەند کۆڵانێک پێکەوە گۆمێکیان هەبێت تەنها ئاوی باران گل بداتەوە تا باراناوەکەیان نەبێتە مەترسی و لافاو لەسەر ماڵ و ڕێگاکانی دامێنی خۆیان. ئەو شێوازە جگە لەوەی ڕێگا لە فراوانبوونی شار ناگرێت و کێشە بۆ سیستەمی ئاوەڕۆش دروست ناکات، دەبێتە هۆی زیادبوونی ئاوی ژێر زەوی و ڕاددەی شێ، بۆیە ئەو گۆمە ئاوانە بۆ هەولێر و شارەکانی کوردستان زۆر پێویستن. لە ئەمریکا سیستەمی ئاوی باران دەچێتە ئەو گۆمانەی بۆ جڵەوگیری لافاو دروست کراون، ئاوەڕۆی ماڵانیش لە ڕێگەی تۆڕی جیاوازی بۆڕییەوە دەچێتە شوێنی تایبەتی پاککردنەوەی ئاو، ئینجا ئاوە پاکەکە بەرەو ڕووبارەکان دەڕوات. بەڵام لە هەولێر ئاوی باران و ئاوەڕۆی ماڵان جگە لە پاشەڕۆی مرۆڤ، لە ڕێگەی هەمان تۆڕی ئاوەوە دەگوازرێنەوە بۆ دەرەوەی شار و بە پیسی تێکەڵی ئاوی ڕووبارەکان دەبنەوە. بارانە گۆمەکان دوو جۆرن، گۆمی هەمیشەیی، Retention Pond، بەردەوام ئاویان تێدایە، جگە لە کۆنترۆڵی لافاو دیمەنیان جوانە و دەبنە شوێنی کات بەسەربردن و ڕاوە ماسی. گۆمی کاتی، Detention Pond، کە تەنها مەترسی لافاو کەم دەکەنەوە، باراناوەکە گل دەدەنەوە و بە بڕی کەمتر و ماوەی زیاتر ڕێگە بە ڕۆیشتنی ئاوەکە دەدەن. بۆ نموونە، ئەو بارانەی لە ماوەی پێنج کاتژمێردا باریوە، بە ماوەی پێنج ڕۆژ بە گۆمەکەدا تێدەپەڕێت، بەم شێوەیە مەترسی لافاو لەسەر دامێنی گۆمەکان کەم دەبێتەوە. بەرپرسان لە هەولێر لە چەند ساڵی ڕابردوودا پاساوی جیاجیایان دەهێنایەوە بۆ هۆکاری لافاوەکانی هەولێر، لێرەدا ئێمە هەوڵ دەدەین لە ڕێگای بەراوردی هەولێر و ناشڤیڵی دەستەخوشکیەوە هۆکاری لافاوەکانی هەولێرتان بۆ ڕوون بکەینەوە. سەرنجی ئەو وێنەیەی هەولێر بدەن، هیچ بارانە گۆمێکی تێدا نییە بۆ کۆنترۆڵی لافاو، لە بەرامبەردا سەرنجی ئەو وێنەی ناشڤیڵ بدەن، لە ڕووبەرێکی بچووکدا چەندین بارانە گۆمی تێدایە. لە هەولێر ئاوی ژێر زەوی دەردەهێنرێت و لەبەر قیڕ و کۆنکرێت ڕێگری دەکرێت لە ئاوی باران بچێتەوە ژێر زەوی، بەڵام لە ناشڤیڵی دەستەخوشکی جگە لەوەی ئاوی ژێر زەوی دەرناهێنرێت، لە ڕێگەی بارانە گۆمەکانەوە باراناوەکە دەچێتەوە ژێر زەوی. لە هەولێر لەبەر نەبوونی بارانە گۆمەکان، لافاو دەکرێت ببێتە هۆی مەرگی مرۆڤ، بەڵام ناشڤیڵی دەستەخوشکی لەبەر هەبوونی بارانە گۆمەکانەوە بۆتە هۆی ژیانی بەشێک لە ماسی و باڵندە و پەلەوەرە ئاوییەکان و هیچ جۆرە مەترسییەک لەسەر ژیانی مرۆڤ دروست نابێت. ئەو بارانە گۆمانە مەترسی لافاو کەم دەکەنەوە، ئاوی ژێر زەوی و ڕاددەی شێ زیاد دەکەن و جۆرایەتی ئاوی ڕووبار و بەنداوەکان باشتر دەکەن و دەبنە هۆی جوانی شار و ژینگەی گونجاو بۆ ماسی و پەلەوەڕ و باڵندە ئاوییەکان. شاری بە ژێرخان بە تۆڕی ڕێگا و ئاو و پاشەڕۆ و باراناو و کارەبا و ئینتەرنێت و گاز وەک سیستەمی خوێن و هەستەدەمار و هەناسە و پاشەڕۆی مرۆڤ وایە. شاری بێ ژێرخانیش وەک پەیکەر وایە، بەردێکە کە لە مرۆڤ دەچێ. تۆش زیاتر لێی بکۆڵەوە.